خوشکی شیرینم خاوەنی شەرم و حەیا تۆ ئەی خوشکی شیرینم خاوەنی شەرم و حەیا لێت پیرۆز بێ ئەو مافەی خودای گەورە بە تۆی دا لێت پیرۆز بێ ئەو مافەی خودای گەورە بە تۆی دا خوشکی ئازیز بزانە کە تۆ دایکی هەمووانی خوشکی ئازیز بزانە کە تۆ دایکی هەمووانی بۆیە ئەرکێکی گەورەت وا کەوتۆتە سەر شانی بۆیە ئەرکێکی گەورەت وا کەوتۆتە سەر شانی تۆ ئەی خوشکی شیرینم خاوەنی شەرم و حەیا لێت پیرۆز بێ ئەو مافەی خودای گەورە بە تۆی دا نازانی ئەم دینە بە هەموو هێزی خۆیان ناحەزانی ئەم دینە بە هەموو هێزی خۆیان. بسم اللە الرحمن الرحیم سەرەتا دەست خۆشیتان لێ دەکەم بۆ ئامادەبوونتان لەو ئاهەنگە قشتە بەڕاستی لە زەمەنی ئێستادا ئەو پرۆژانە زۆر گرنگن کە گەنجان باڵاپۆش بکرێن هان بدرێن لەوەی کە باڵاپۆش بن چکە بە خۆمان دەزانین لەو سەردەمەدا هەموو ڕاگەیاندنەکان لە دووەوەنە کە گەنجان بەلاڕێدا ببەن و لە ڕێی تەکنەلۆژیا و مۆبایل و شتانە لاڕێیان بکەن الحمدللە لە دەڤەری سۆرانیش ئەو کۆمەڵە کچە باڵاپۆشە بڕیاری باڵاپۆشیان دا الحمدللە باڵاپۆشی شتێکی زەرورە لە بۆ ئافرەتان بە تایبەت لە ئەو گەنجانە لە خاستن لەو دەڤەرە چونکە ئینسان ئەگەر باڵاپۆش بوو ڕەوشتی جوان دەبیتن، ئاکاری جوان دەبیتن، زیاتر دیار دەبی لە ناو کۆمەڵگە و هیوادارین ئەو باڵاپۆشانەش ببنە قدوەیەک لە ناو کۆمەڵگەی خۆیان لە هەر شوێنێک بن ئەگەر لە ماڵێ بن لە قوتابخانە بن لە دائیرەکان بن لە هەر شوێنێک بن ببنە قدوەیەک لە بۆ دەوروبەرەکەیان لە بۆ هاوڕێکانیان کە بە کردەوەکانیان تەنها هەر ڕەفتەکە نەبی تەنها هەر باڵاپۆشیەکە نەبیتن لە ڕەوشتشیان ڕەنگ بداتەوە لەوەی کە کۆمەڵگەکەمان زیاتر ڕوو لە باڵاپۆشی بکات و و بە ئاگا بێتەوە لەو فیتنە و فەسادەی کە لەو سەردەمەدا بڵاوە. حیجاب تاجە بەسەری هەموو کەسێکەوە ناشێ، ئاڵای دەوڵەتی ڕەوشتە نەک تەنها پارچە قوماشێ. تۆ کە شانازی بە قژەکەتەوە ئەکەی کە لە گۆرانیدا باس کراوە، من شانازی بە حیجابەکەم ئەکەم کە لە قورئاندا باس کراوە. سەرەتا بە ناوی خودای گەورە و میهرەبان دەست پێ دەکەم، زۆر سوپاسی مامۆستاکان و هاوڕێکان و دایک و باوکم دەکەم کە پاڵپشتم بوون بۆ بۆ باڵاپۆشی، ئیشاڵڵا قەتیش لە بڕیارەکەم پەشیمان نابمەوە. ئەم باڵاپۆشیەشم سوپرایز بوو لە دایک و باوکم. سوپرایزەک بوو لە دایک و باوکم داکا خۆم دێ کە هات بۆ ئەوەی ئەو پرۆژەی بدی باوەشم پێدا کرد و گۆتی کچم ئەو جلکانە چنە لەبەریتت گۆتی کچم ئەو جلکانە چنە لەبەریت ئەمیش گۆتم دایەجان ئەوە سوپرایزەک بوو لە تۆ کە ئەمیش بووم بە باڵاپۆش مامۆزیشم لەکنی بوو گۆتی ئەو سوپرایز بوو تەبعەن دلی زۆر خۆش بوو ئینشاءاللە هەر بەردەوام ئەبم لەسەری جارێ باویشم زانی ئینشاءاللە ئەگەر چوومە مارێ بەوی شەرێ من هودەم، یەکێکم لەوانەی لە پڕۆژەی باڵا لە پڕۆژەی حیجاب و باڵاپۆشی لە دەزگای نوڕی حیکمە بەشدار بووم. سەرەتا زۆر فکرم لەسەر ئەوە بوو چۆن ببم بە باڵاپۆش. شەو و ڕۆژ فکرم ئەکردەوە بۆچی من نابمە باڵاپۆش و الحمدللە کە خودای گەورە یارمەتی دام و ببم بە باڵاپۆش. بەڕاستی ئەوەی تامی ئەو هەستە خۆشەیان نەچێژبێتن کە حیجاب چەند سەربەرزیە بۆ ئافرەتان ئارامی بە ڕۆح دەبەخشێ. زۆر سوپاسی ئەو مامۆستایانە ئەکەم کە لە کە لە کە تاوەکو ئێستا لەگەڵ ئێمە بوون و دڵی ئێمەیان نەرم کرد ببین بە باڵاپۆش زۆر سوپاسیان ئەکەم و تا تا ڕۆژی دوایی سوپاسیان ئەکەم و تا ڕۆژی دوایی مەمنونیان ئەبم چونکە ئەم ئەم باڵا ئەو جلکانێک کە لەبەرمە زۆر موحتاحم دەکات و زۆر زۆر دڵخۆشم کە ئێستا بووم بە باڵاپۆش. ئیشاڵا خوای گەورە بەهەشت بە نسیبی هەمووانمان دەکا یەک پەرداخ ئاوی کەوسەر هەموو دنیای لۆ من دەینیتن وە خوای گەورە پاداشتی هەموو لایەک بداتەوە سوپاسی داک و بابم دەکەم کە زۆر زۆر بە ڕادە بەدەر پشتگیری منیان کردیا لەو ئیشەی کە یانی پشت پشتیان بەم بەستێ کە تو بڕۆ بەردەوام بە عادەتانی. و زۆر زۆر خۆشحاڵم زۆر سوپاست دەکەم. خوشکی ئیماندار خۆت داپۆشە زۆرێک بۆ لاشەت دڵیان نەخۆشە کچی بە شەرم و حەیا و میهرەبان هەڵناخەڵەتێ بە فێڵی شەیتان مۆدێلی باڵای سەرپۆش و عەبایە ڕوخسار و قسەی شەرم و حەیایە دوور لە مۆدێلی و قسەی بریقەدار خۆی داپۆشیوە لە ترسی پەروەردگار هاوڕێی تۆ کەمە خوشکێ ئاوا پۆشتە بێ هاوڕێی تۆ کەمە خوشکێ ئاوا پۆشتە بێ بەهەشت بۆ تۆیە خوشکم موژدە بێ ئەزانم لۆمەی ناحەزانی دین دڵت پڕ ئەکا لە ئێش و برین دەزانم خوشکێ زۆر غەریب ئەبی لە ناو سفوران ترسناک ئەبی بەڵام مژدە بێ خاوەنی سەرپۆش ڕوخسار و نوڕ و نابێ سیاپۆش تۆ بەردەوام ئەو ڕێگەی خودا بگرە لە فیتنەی شەیتان خۆت بە دوور بگرە ها کە مردن هات بۆ قەبری بردی ئای چەنێ خۆشحاڵە بی کەوا مردی بەڵام سفوران وای بە حاڵیان بێ تەنها بە کفن پۆشتە کرابێ.